دوای ماوەیەک لە دۆخی چەقبەستووی هەرێم و پەرتەوازەیی لایەنەکان لەم هەفتەیەدا زۆرترین دیدار و کۆبوونەوە لە نێوان لایەنە سیاسییەکانی هەرێمدا ئەنجام دەدرێت. لە چەند ڕۆژی ڕابردوو سەرۆکی هەرێم لە شاری سلێمانی بەجیا سەردانی سەرجەم لایەنە سیاسییەکانی هەرێمی کرد لەلایەکی دیکەشەوە باڵوێز و سەرکونسوڵی ئەمریکا لەگەڵ ژمارەیەک کەسایەتی سیاسی کۆبوونەوە. عەبدولسەرمەجید سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی دادگەری نەشارێتەوە ئەم دۆخە تەواو مەترسیدارە، بەڵام دەبێت ئەوە جیا بکرێتەوە. مەترسی لەسەر قوارەی هەرێم هەیە یاخود لە سەر بەرژەوەندی دوو ماڵە دەستڕۆیشتووەکە کە دەستیان بەسەر هەموو سێکتەرەکانی دەسەڵاتی هەرێمدا گرتووە. سەبارەت بۆ کۆبوونانی کە لە هەرێمیش ئێستا بەڕێوەیە، هەندێکیان ئەنجام دەدا، هەندێکیان بەڕێوەن. ئەوەی سەرۆکایەتی پەرلەمان سەرۆکی فراکسیۆنەکان کە تیشکی خراوەتە سەر بۆ زۆر ئاماژەی پێدەکرێت بۆ ئەوەی سەردانەکانی سەرۆکی هەرێم بۆ لای لایەنەکانی هەرێمی کوردستان بەشی لایەنە سیاسییەکان و ئەوەی کۆبوونی نەری نەتەوەیەکگرتوەکان لەگەڵ سەرۆکی هەندێک لە حزبەکان، ئەمانە هەموو ئاماژەن بەوەی کە باردۆخی هەرێمی کوردستان زۆر خراپە. من پێم وایە دەبێمە جیاکەینەوە. مەترسی ئەگەر لەسەر گەندەڵی و لەسەر گەندەڵکاران و ستەمکاران و ئەم حکومڕانیە خراپە بێکە هەیە بەڕاستیەوە ئەوانەوە دەترسێت. سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ باز لەو دیدارە دەکات کە بە ئامادەبوونی باڵوێز و سەرکونسوڵی ئەمریکا لە عێراق بەڕێوە چووە و دەشڵێت چەقی کارکردنی ئەوان بەغدایە و بەرژەوەندی وڵاتانی زلهێست لە ئێستادا لە سەقامگیری عێراقدایە. بە بڕوای چاودێرانیش مەترسی لەسەر قوارەی هەرێمی کوردستان نییە و ئەوەی باز دەکرێت لەسەر دەسەڵاتدارانی هەرێمە ئەگەر خۆیان چاک نەکەن و گۆڕانکاری بەسەر شێوازی بەڕێوەبردنی وڵاتدا نەهێنن. بابەتی دیداری باڵوێزی ئەمریکا لە عێراق و لەگەڵ سەرکونسوڵی ئەمریکا لە هەولێر، لەو دیداردا کۆمەڵە کەسایەتی سیاسی حزبەکان بانگ هێشتکرابوون بە تایبەت. زۆر تیشکی خستە سەر هەماهەنگی و پەیوەندیەکانی لەگەڵ عێراق و ئەو چەقی بەرژەوەندیەکانی و پەیوەندی و چەقی کارکردنیان بریتی بوو لە بەغدا، کە ئەوان بەغدا بۆ ئەوان زۆر گرینگە، عێراق زۆر گرینگە، پێویستی بەوە هەیە کە پاڵپشتی گەورەی بکرێت بەرژەوەندیەکانی وڵاتانی ناوچەکە لەوەدا کە عێراق سەقامگیر بە لە ڕووی سیاسی و حکومڕانی و کۆمەڵایەتیەوە. هاوکات وا بڕیارە، ڕۆژی چوارشەمە دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان لەگەڵ سەرۆکی فراکسیۆنەکان کۆبێتەوە و ڕۆژی پێنجشەمەش سەرۆکی حزبە کوردستانیەکان لەگەڵ جینین پلاسخارت نێردەی نەتەوە یەکگرتوەکان لە عێراق کۆببنەوە. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.